کردانی بەشەکانی دیکەی کوردستان چۆن دەتوانن یارمەتی ڕۆژئاوای کوردستان بدەن؟ سەرباری ناڕەزایەتی کۆمەڵگەی نێودەوڵەتی ئەردۆغان سوورە لەسەر بەردەوامی داگیرکردنی ڕۆژئاوای کوردستان. پێشناچێت دەڕەشەی ئەمریکا بە سزادانی ئابووری تورکیا ئەردۆغان چاوترسێن بکات. ئەردۆغان و تورکیا ئامانجیان ڕوونە، ئەوان خاکیان دەوێت. وەک ئەو نەخشەیەی خلوسی ئاکار بڵاوی کردووەتەوە، بەڕوونی ئامانجی ئەردۆغان دەردەخات کە دەیەوێت ئەوەی ئەتاتورک لە دەستیدا ئەم بەدەستی بهێنێت. جگەلەوەش ئەردۆغان ئەزموونی ئێرانی لەبەردەمدایە. ئێران چەندین ساڵە سزای ئابووری قورسی لەسرە کە چی سزا ئابووریەکان ڕەفتاری وڵاتیان نەگۆڕیوە و تەنها خەڵک باجەکەی دەدەن. هەر بۆی ئەردۆغان بە ئاسانی ئەمەدە نابێت لە بەرامبەر خەونی گەورەکردنی نەخشەی تورکیا واز لە هێرشکردن بهێنێت. بەپێی خەونی سەد ساڵەی تورکیا بۆ داگیرکردنی ویلایەتی موسڵ و هەروەها بەپێی لێدوانەکانی ئەردۆغان و بەرپرسانی تورکیا، لە دوای ڕۆژاوا بە ئەگەری زۆر فشار دەخاتە سەر هەرێمی کوردستان. ئەردۆغان بەر لە چەند ڕۆژ بە ڕاشکاوی گوتی لە باکووری عێراقیش پشتگیری تیرۆر دەکەن، کاتێکیش دەڵێت تا کۆتایی هێنان بە تیرۆر تورکیا لە شەڕ بەردەوام دەبێت. بە ئەگەرێکی بەهێز تورکیا پلانی بۆ باشووری کوردستانیش هەیە. جا بەهێرشی سەربازی بێت یان بەکردنەوەی دەروازەی ئۆڤاکۆی بێت. دەروازەی ئۆڤاکۆی بۆ ئەوەیە ڕاستەوخۆ لەگەڵ حکوومەتی عێراق پەیوەندی بازرگانی هەبێت و هیچ پێویستیان بە دەروازەی ئیبراهیم خەلیل نەمێنێت. بەمەش پێگەی هەرێمی کوردستان لە بەرامبەر تورکیا و عێراق و ئێراندا ئەوەندە لاواز دەبێت کە هیچ کاریگەریەکی نەمێنێت. هەر بۆیە کەوتنی ڕۆژاوا بە واتای کەوتنی کوردێت. کەواتە ئەو هێرشەی بۆ سەر ڕۆژئاوا هەیە، هێرشە بۆ سەر هەموو کورد و نابێت بە تەنیا ڕۆژاوای کوردستان بەرەنگاری ئەو هێرشە ببێتەوە، بەڵکو ئەرکی هەموو بەشەکانی کوردستانە ڕۆڵی خۆیان ببینن لە بەرەنگاربوونەوەی هێرشەکەی تورکیادا. ئێستا پرسیارەکە ئەوەیە: کوردانی بەشەکانی دیکەی کوردستان چۆن دەتوانن بەرەنگاری تورکیا ببنەوە؟ کەم جار لە مێژوودا بینراوە کورد وەک ئێستا هاوهەڵوێست و هاوسۆز بووبێت؟ هەروەها لە مێژووی کوردیشدا ڕووی نەداوە وەک ئێستا ڕایگشتی جیانی لە بەرژەوەندی کورددا بووبێت، کەواتە نابێت کورد ئەم دەرفەتە لە کیز بدات. سێ ڕێگا هەیە بۆ بەرەنگاربوونەوەی هێرشەکانی تورکیا. ڕێگای یەکەم بەرەنگاربوونەوەی چەکدارییە، کە ئێستا شەڕڤانان بە هەموو توانایانەوە و بە چەکی سادەوە لە بەرامبەر دووەمین هێزی ناتۆ بە شێوەیەکی ئەفسانەیی خۆڕاگری دەکەن. کەواتە ڕێگەیەک ئەوەیە کوردانی بەشەکانی دیکەی کوردستان دەتوانن باڵگرتنی چەک بەهانەی ڕۆژئاواوە بچن، بەڵام ئەمەیان کاریگەری کەمترە، چونکە هەمگەیشتن بە ڕۆژاوا کارێکی قورسە و هەم ژمارەیەکی کەم دەتوانن بەشدار بن لەو شەڕەدا. ڕۆژئاواش خۆی هێزی شەڕڤانی ڕاهێنراوی زۆرە، کەواتە دەبێت بیر لە ڕێگەی دیکە بکرێتەوە. ڕێگەی دووەم ئەوەیە کە بە خۆپیشاندان و کۆکردنەوەی هاوکاری یارمەتی بدرێن. خۆپیشاندان ئاماژەیە بۆ هاوهەڵوێستی و یەکگرتووی و هاوسۆزی کورد، تا ڕادەیەکیش دەتوانێت کاریگەری هەبێت لەسەر ڕایگشتی. بەڵام ئەو کاریگەریە گەورەی نابێت کە بۆ ئەم دۆخی ئێستای ڕۆژئاوا پێویستە، چونکە ئەردۆغان لە کاتی پرۆسی ئاشتیدا حسابی بۆ خۆپیشاندانی دیان هەزار کەسی کوردانی باکوور نەدەکرد. ئێستا چۆن حیساب بۆ خۆپیشاندانی کورد لە هەولێر و سلێمانی و سنە و کرماشان دەکات؟ کەواتە لەم دۆخەدا ڕێگەی کاریگەر بۆ هەڵوێستدەربڕین چییە؟ بیهێن نەبەرچاوی خۆتان بە دەیان هەزار کەس بەرەو سنوورەکانی نێوان ڕۆژئاوا و باکووری کوردستان بڕۆن و قەڵغانی مرۆیی دروست بکەن. لەم حاڵەتەدا ڕایگشتی جیهان چۆن زیاتر دەهاژێت؟ بیر لەوە بکەنە وەرێمی کوردستان بەرهەمی کۆڕەو بوو کاتێک کۆڕەو ڕوویدا کۆمەڵگەی نێودەوڵەتی هاتە سەر خەت و ناوچەی دژەفڕینیان دروست کرد. ئەگەر کۆڕەو نەبووایە، ئەوا کۆمەڵگەی نێودەوڵەتی هیچ باکی بەوە نەبوو سەدان بگەڕێتەوە بۆ کوردستان. یەکەمین دەستکەوتی گەورەی کورد بەرهەمی کۆڕەو بوو. سەیری مێژووی بزوتنەوەی سەربەخۆی هیندستان بکەن. ڕێپێوانە مێژوویەکەی گاندی کە 400 کیلۆمەتریان بەپێ بڕی، کاریگەریەکی گەورەی دانا لە خەباتی دژی داگیرکاری بەریتانیا کە 2000 سەربەخۆی هیندستانی لێکەوتەوە. سەیری مێژووی چین بکەن. ڕێپێوانە مێژوویەکەی چین کە لایەنگرانی شۆڕش بە سەدان کیلۆمەتریان بەپێ بڕی، ئەم ڕێپێوانە مێژوویە بەردی بناغەی دامەزراندنی کۆماری چین بوو. پرسی کوردیش یەکێکە لە پرسە ئاڵۆزەکانی جیهان. کوردی بێپشت و پەنا بۆ چارەسەری ئەم پرسە ئاڵۆزە پێویستی بە هەنگاوێکی گەورە هەیە، هەنگاوێک کە جیهان بەهەژێنێت، کە کۆمەڵگەی نێودەوڵەتی ناچار بکات بە کردار هەڵوێستی هەبێت. ئەم هەنگاوەش هیچ نیە جگە لە کۆڕەوێکی گەورە. لەم ماوەیەدا هەندێک کەس باسیان لەوە دەکرد کە گەلی ڕۆژاوای کوردستان بە هەمان شێوەی ساڵی 1991 باشووری کوردستان کۆڕەو بکەن، بەڵام ئەمە هەڵەیەکی گەورەی و لە بەرژەوەندی تورکیادایە. کۆڕەوی خەڵکی ڕۆژاوای یارمەتی تورکیا دەداد ئاسانتر جەنگەکە بکات و وەرەی شەڕڤانانیش لەبەری جەنگدا دەبەزێت، بەڵام دەبێت کۆڕەوەکە لە بەشەکانی دیکەی کوردستانەوە بێت بەرەو سنوورەکانی ڕۆژئاوا. بەپێی دۆخی ئێستای بەشە جیاوازەکانی کوردستان، تەنها لە باشووری کوردستانەوە دەکرێت ئەم کۆڕەوە بکرێت. کوردانی ڕۆژەڵاتی کوردستانیش دەتوانن لە ڕێی باشوورەوە بەشداری لە کۆڕەوەکەدا بکەن. ڕەنگە بپرسن کۆچکردن بەرەو سنوورەکانی نێوان ڕۆژئاوا و باکوور چی کاریگەریەکی دەبێت؟ یەکەم، هەستی هاوهەڵوێستی لەناو کورددا بەهێزتر دەکات.
دوام اما هلوستی کی کرداری و ری شروانان و خلقی روجاوی کوردستان برستر دکاته با پیچوانه شو بم هاو هلوستی و ری سپای ترکیه داده بزت سیم ام کوس کردلم کاته دا کرای گشتي جهان ل برژوندی کوردا دنګ دانوی کی گورې دبت او اندی دی کا فشار ل سر ولات از لیزکان زیاتر دبت کبا کردار هلوست ور بگرنو بیر ل چاره سری کی بنراتی بو پرسی کورد کنه یان لانی کمه ارشی ترکیه با سر روجاوی کوردستان بوستنن چوارم وری کوردانی با کور و روجلاتی کوردستانیش برز دبیت و هندر یک دبیت بو اوانیش که هنگاوی گورتر بنین پینجم جیهان تید اگد که پرسی کورد پرسی که نیو دولتی و چیتر نکرید چار سر کردنیم پرسه دوا بخرید ششم لناو شر و آلوزی و تیرور لناو چک دام هنگاو اشتی خوازانه کورد اوانده دیگه سیمه اکی جوانتر لکورد نشانده داد حوتم رپیوان اکی گوره و میجوی لم چشنا پیگه کورد لبغدا و دیمشق و تهران و انقرش بیستر دکد هشتم کاریگری گوره دبید لسر کردانی تراوگش با اوی که چی تر تنها پش بخو پیشندان نبستنو اوانی جلپای تخت گرنگکان هنگاوی گوره تر بنین امر پیوانو کور روا چون رک بکرید زور استمه هیچ حزبیک بتواند لم دو خدا رخیری هنگاوی که لم تشنه بید تناند باشیش نیا حزبیک دست پیش خر بید چون که حزب رکابرکان لو کاته داد شایتی دکن یان لین گران یان هند دن بجاری تیدانکن هر بای دبید کسایتی مدنیکان و جماوریکان رخیری او رپیوانه بل هنرمندان اسراوکان نوسر و روشن بیران ما مستاینی عینی و چالگوانانی مدنی دتوانن انجومنی که هاو باش با رخصنی هم رپیوانه دروس بکن جاری که دیکا دوپاتی دکینوا پرسی کرد آلوسترین پرسال جیهان ده هر بایا با چارسر کردنی پیویستی به هنگاوی گوره هیا هنگاوی که میجویی که هاواری کرد گوی جیهان کرب کت